قەت. ئەلۆ. ئەلۆ. بەڵێ. بەقوربانی ئەو دەنگەت بم سەرکەوت. خوا نەکەی گیانە باشی؟ ئەحواڵت؟ زۆر سوپاس. ئەو قوتەیە کوا؟ باشە وەڵا لە خوای بەزادی. زۆر معجیبتم زۆر. بەڕێزی جەنابت؟ سوزان. سۆزان؟ سوزان سوزان. فەرموو بەڕێز. خۆی لە کاتم نەگرتووی؟ نا سایە گیان فەرموو. قوربانی سەوتت بم. خوا نەکات جەرگ. تخوا بڵێ خوا بکا. نا نا خوا نەکات جەرگم. دەمرم ڕاست دەمرم لۆت وەڵا گوناحە ئەو قوتەی ئەوهات لێ دەکا. نا نا جار جار ئێوە دنیا ئەو قوتەی وەڵا بەزمی بەدڵ خۆی پێم دەکا. ناخۆشە زۆر. بەڵێ. دەتوانم داوایەک بکەم؟ فەرموو بەڕێزم. Add back م بکەی لە سناپی تخوا. دەکرێ بلم ناتامە تیا دێ. زوزان چێوە چێ ئەلۆ. ئەلۆ. فەرموو کاک. فەرموو بەڕێزم. لۆ تەلەفۆن خوشکم کردیان بکە. ئەو تەلەفۆنی کردە بەڕێزم. لە چێن دەری؟ ئەمن؟ بەو قورعانی خوێڕی ئەرێ وەڵا بێ قیمەت بێ قیمەت ئەرێ وەڵا تەلەفۆن لۆ کچی عالەمە دەکە ئەترام خۆم بگرم. جانی من ئەو تەلەفۆنی کردە جار تێ خۆڕی ئەرێ وەڵا. کاکە تۆ ناتوانێ قسە لەگەڵ. قۆدرە دەدەوی دەنێم. احترامی خۆت بگرە برای من. خۆڕی ئەرێ وەڵا. زانست نەدەوت دێتە درێ. بێ قیمەتە. بەناوبانگم لەو دێرێ. پێویست ناکا بۆ نوێ قسەی بکەین کابرا تەلەفۆنی کرد چی پێ بلێت. ناوبانگ چاو. کردە بەڕێزمە تو قسە کە خۆت گەر جارێ ئەو خۆرێ. جەنابت دەدێ. باقی قورعانی لەبنی بەردی بیدەت بینمۆ لەبنی بەردی. بەڕێزم ئەو تەلەفۆنی کردیە ئەمن جوابم دایتەوە. ئەتو چێ بەناوبانگی ناو چیە تو. بەڕێزم یەک دەقە بەس جواب دە. ناو چیە دەرێم. ئەمن سەرکەد عێراقیم پێ دەرێن. سەرکە عێراقی و مراقی ناخوا لە چێن دەری ئەلعال. سەرکەد عێراقی بەڕێزم برە جوان قسە بکە گیانی من. فشە فشی مەکە خۆڕێ ئەرێ وەڵا. احترامی خۆت گوزدان چی لە. کورە بڕە خۆڕێ ئەرێ وەڵا تەلەفۆن لە کچی عالەمێ دەکەی. دوو کچی عالەمێ فشەیە دوو کچی عالەمێ ئەوەنتەیە. تەلەفۆنی کردە بەڕێزم ئەمە وەکو فانێکی خۆم تەمەشای دەکەم. کێ تەلەفۆنت کردی کچێ؟ وەڵا ئەو کردی. بێ ئەخلاق. لە دڵ دەوری دا وەڵای دروی دەکا ئەو کردی بەخوای. جارێ قەپات کە تو قەپات کە. بەڕێزم قەپات کە. شتەکە ئەو کردی چی؟ قەپات کە دەرێم. باش. بە قورعان سینگم تەقی ئۆه ئۆه پێشم خوا بە. لێ بوو بە قورعان سینگم لێ بووە. ئای ئای تەقی. سا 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 سەرکەوت سەرکەوت. ئەلۆ براکەم دەستی دایتە چەک ئێستا دێ بۆ خوای هەلا هەلا دەکات. سەرکەوت تخوا ئێستا من چ بکەم تخوا. سەرکەوت تخوا دەبێ ئێستا تۆ ببینی سەرکەوت. نا نا تخوا بەخۆی ناوی تاریقە هەر وای لێ بکەیت دەتەقی تخوا نا سەرکەوت تخوا. تخوا تخوا یەک تاقە برامێ تخوا شەڕی مەکە. ناتانن تخوا سەرکەوت قەپات کرد و کان عەسەبی ئێستا سەرکەوت. بڕۆ ژۆرێ سەرکەوت بڕۆ ژۆرێ بەخوای دەتکوژن. ناوی تاریقە بەخۆی ناوی تاریقە وەڵڵا ئەوە بکە دەتەقی. براکشمێ ناوی چاردەخۆرە سەرکەوت بە قوربانت دەبم سەرەوەی برام گوو خوارد. ها دانا بەسەری ئەو بامە منەوە سارم یا تێدە لەما ناو هاتنە هاتمە ناو ناو ساری تەلەفۆنە دەکەم بەس بەسەری بامە تو نابی پێم. سەرم ئیمانە سەرە تخوا لۆ خۆش سەرە وەڵا لۆ خۆشە بە قورعان دانا ئەگەم قلە جوانەکەم قلە جوانەکەم بەخۆم تازاتم گرتبوو مەڕۆ. پێ. سەرۆ تازە توم گرتیە بەڕۆ سەرۆ. وەی بابە لە قل عەسەبی سەرۆ. سەرۆ قەپاتی کرد. وەڵای قلەچ کرد بێ. بکرێەوە. برام تەلەفۆن زۆر قەپات دەکەی بە قوربان دەبم. ژمارەی داوات کردووە داخراوە، تکایە دواتر پەیوەندی بکەرەوە. سێ خوشکم دە دەستەوەی بە قوربان. ژمارەی داوات کردووە داخراوە، باو تکایە قورعان دواتر پەیوەندی بکەرەوە. ئاماژە. کرێ لاق خۆتی بۆ خۆیان لۆ گۆڕێ ئەمیش دەترسا بۆ زای کاروانی برام هاتیان مکسم وی لاق. هەلۆ چۆ مۆستا دانا میران کەرە واللە حەقە ها مامنونی من بی میرانی برام کەرە واللە دکتۆرەکەم دیتەوە ئیسراحات کەرە براتم شدەم دەسم دەردەچی. وەڵا نا دکتۆری پشتی نەبی کوراتی من. نا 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 ئەی پشتت حال دەکەم دەت بۆم کە دکتۆری سپەینێ دکتۆری برام بەس دکتۆر نا نا برام بەس پشتم دێ وەڵا بەس. دکتۆری قوڕگم لۆ دیتەوە دەنگت دەبتە دەنگی پیاوان بیلادی نا ژنانی. بێ ئەخلاقەرێ وەڵا نازانم چ قەپات کە وەختی ئەو قسانەیە خوێڕی وەڵاهی دەبی قسمە بکەم باشە برای. ئەی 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 لۆ کورە ئەی بێ قیمەت. ببورە ئەم ژمارەی داوات کردووە داخراوە یا لە دەرەوەی بازنەیە تکایە دواتر پەیوەندی بکەرەوە یان. حەوخوانی خۆ ئێرانیە خۆ ئێرانیە ئەورگەیە حەمە خۆیانە حەمە خۆیانی خۆیانە ڕینگەی پێی دێ حەمە خۆیانە پێچکە دێرێ پێچکەی بلیە دێ خۆیانە خۆ ئالۆ حەمە ئامەلە. دەستت بەمە کوی. باشی. حەمۆ لە مرافقی؟ لە مارێ ما. ئەدی ئەو گرمە چ بۆ هات؟ کورە کوڕمە تۆ گرمە لە چێ جۆرێ وای باش حەمە باش حەمە برام پرسیارێک قوربان دە حەمە گیان درێژترین تڕت یای چەند ئەوە بووە چەند سانیە بووە؟ کورە تلۆندە بێ ئەخلاقی کورە. ڕێکەوتمە جێی خۆم. کورە وەختی وەیە. تخوا حەمە قلەکمان پێشکەش کە فەرموو جێمان گرتە. مەلا تلۆ بێ ئەخلاقی کورە کوڕی نازانم چی قەپات کە. حەمەد گیان بەقوربان دەبم ببورە برایەکەم. قەپات کە بێ ئەخلاقە تو بێ ئیشی ئەوە تۆ شۆ. نا وەڵا بەس حەزم لێ قسەکان. قەپات کە دەی قەپات کە قەپات کە. حەمە لۆتان نیە ئەو تەسەرفاتە لەکەم. سەم قەپاتەکەی کاک حەمە خۆرانی. ببورە ئەم ژمارەی داوات کردووە داخراوە یا لە دەرەوەی بازنەیە تکایە دواتر پەیوەندی. چی بکەم شا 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 دەرفم لە شەوێ دەکەم ساعت 200 دقیقە زۆر. لۆ لایک حتى هذا اللي بيعمل الو الو شێرۆ کوی خۆزار قورتە باشە کەس خوب بووە شێرۆ تو لۆ عەسەبی شێرۆ یەکەم دو ناخێ عەفت خەوم دیتی ئەتو ژوانم دێ شێرۆ درۆی مەکەیان لەگەڵ کوڕەکی کوڕی زگرە شێرۆ تخوا خۆ من دەفرۆشتیا کرەوە بە قورعان شێ یەک جا برێ مەلا با درم داگەی برێ ما کورە قوزبەر قوت کورە قەپات کە کورە شا کورە قەپات کە شا قەپات کە شا بێوەفا زەمانەکە شێرۆ لۆم لێ دراوە ئێستا چی لێ شێرۆی برام لێ. ژمارەی داوات کردووە داخراوە، تکایە دواتر پەیوەندی بکەرەوە. الرجاء تكرار المحاولة لاحقا. یانی. وەلیاتی نێوانم تەلەفۆن مەلەفۆن سم قەپات کەن. چ بکەم یا ڕەبی بڕۆم ڕسمە قەدیمەکان دەبیرم بە خۆم ڕابێرم مەکە. بڕۆم تای میرانە فسکە.